دەمەن 38 ساڵ پیشە کاسب تاوانبار فەغەعین تەمەن 19 ساڵ پیشە کاسب تاوانبار تاوانباران هەڵسابن بە کوشتنی کەسێک بە ناوی فارس محەممەد سدیق کە بەڕێوەبەری گشتی کۆمسیۆن بوو تاوانباران بەندن بە پێی مادەی 406 لە یاسای سزادانی عێراق تاوانی سێیەمی کوشتن تاوانبار یا ئەلف حا تەمەن 35 ساڵ بێکار تاوانبار با یا میم تەمەن 31 ساڵ کاسب لە ڕێککەوتی 12ی 9ی 2018 هەڵسابن بە کوشتنی کەسێک بە ناوی سالار سدیق بەهەڵە کە کەسێکی تر بە ناوی دکتۆر سەرور قوربانی کێشەی خێزانی هەبووە کێشەکە لە نێوان دکتۆرەکە و بنەماڵەی خێزانی دکتۆرەکە هەبووە بە هیچ شێوەیەک کێشەکە پەیوەندی بە نەخۆشخانە سویدی تایبەتەوە نەبوو کە بەڕێبەری پۆلیسی هەولێریش ئاماژەی پێکرد و ڕوونکردنەوەی تەواوی دەبێتەوە تاوانی چارەمی کوشتن تاوانبار ها زیم میم تەمەن 29 ساڵ پیشە فەرمانبەر تاوانبار با کاف ها تەمەن 36 ساڵ پیشە کاسب تاوانبار سین ها تەمەن 36 ساڵ پیشە کاسب تاوانبار میم سین ها تەمەن 38 ساڵ پیشە کاسب تاوانبارە هەڵسابن بە کوشتنی کەسێک تاوانبارێکیان هەڵسەب بە کوشتنی کەسێک بە ناوی ڕێژنا کەریم محەممەد ئەمین لە کۆمەڵگەی بنەسڵاوەکە خوشتی خۆی بوو دواتر ئەو کێشەیە لە مانگی 8ی 2017 ڕوویدا بوو تواندرا لە 12ی دی 2018 تاوانبارەکە بزاندرێ و تاوانەکە بزاندرێ کە تاوانبار هەڵسابوو بە کوشتنی خوشکەکەی دواتر لێک لە گۆڕستانەکانی شاری هەولێر ناشتبووی تا ماوەی ساڵێک تواندرا خۆشبەختانە ئەو تاوانبارە دەستنیشان بکرێ و هەروەها ئەو کەسانی کەوا زانیاریشیان هەبوو لەگەڵ تاوانەکە کە سێ کەسی تر بوون ئەوانیش دەستگیر بکەن و بدرێنە دادگا بۆ بە پێی مادەی 406 لە یاسای سزادانی عێراقی دادگای تاوانبار ها تا عین تەمەن 30 بەشەکە بۆ ژێ کۆنگرێ ڕۆژەمەوانی ڕێڤەبری پۆلیسێن هەولێرێ